مدنی گارو چاودێران سیاسیش پێیان وایە لە ئێستادا پێویستە لە پێناو درێژە پێدان بە ڕێبازی پرشانازی شەهیدان و پێشمەرگە قارمانەکانی کوردستان و گەیشتن بە مافەڕەوەکانمان لە ڕێگەی سندوقەکانی دەنگدانەوە درێژە بەخەبات بدرێت و هاوڵاتیان بەشداریەکی کاریگەر لە هەڵبژاردنەکاندا بکەن و سەنگ و پێگەی کورد لە عێراقدا نیشان بدەن. گەلی کوردی ستەمدیدە بە هەزاران قوربانی داوە لە پێناو دەربازمون لە ژێردەستی زوڵم و زۆرداری داگیرکەری بەعس لاو پێناوەشدا خەباتی چەکداری دەست پێکرد و بەردەوام بوو تاک و کۆتایی بە دیکتاتۆرێت و دەسەڵاتەکەی هات لا ئێستاشدا خەبات خەباتی دیموکراسی و دەنگدانە و ئەرکی هاوڵاتیانە درێژە پێدانی ڕێبازی پرشانازی شەیدان و پێشمەرگە قارەمانەکانی کوردستان و خەباتی چەکداری بکەن بە خەباتی چوون بەرەو ناوەندەکانی دەنگدان بۆ ئەوەی پێگەی کورد لە بەغا بەهێز بێ بۆ ئەوەی ناوماڵی کورد یەخێنەوە بۆ ئەوەی بتوانین ئازادی و دیموکراتی باشتر دەستەبەر بکەین بۆی بتوانین خزمەتی وڵات و خاک و نیشتیمان و زمان و کەلتور و سنووری کوردستان بپارێزین داوا لە جەماوەری دەنگدەری کەرکووکەکەم کە هەموویان بە تێگڕا بتوانن بەشداری هەڵبژاردن بکەن چونکە ئەگەر بێ و بە هەموو لایەکمان پێکەوە بەشداری هەڵبژاردن نەکەین لستی کوردی لە کەرکووک پێ ئەچێ یەکەم نەبێ وا لەو حاڵەتی هەر لستێکی ترکە یەکەم بوو مەبەسم غەیرە لستی کوردیە بە نەتیجە ئەوان حکومەت تەشکیلەکەن لە کەرکووک کە حکومەتیان تەشکیل کرد لە کەرکووک یەکەم کاریان ئەوە بێ دەرکردنی دراسەی کوردی دەرکردنی ئاسایش لە کەرکووک و ڕوخاندنی ئەو خانوانە و ئەو گەڕەکانی کە دروستمان کردووە کە هەموو بۆ فەقیر و هەژاری کەرکووکە ئەو ئازادی کە ئەمڕۆ بەدەست هاتووە بە خوێنی شەهیدەکانمان بە ماندووبوونی پێشمەرگەکانمان پێویستە ئێمەش لە ڕێگەی سندوقەکانی دەنگدانەوە پارێزگاری لێ بکەین و ئەو هەوڵ و ماندووبوونانە نێڵین بە فیڕۆ بچێ و بۆی نێڵین جاری کچ دیکتاتۆریەت لە وڵاتەکەمان و لە شاری کەرکووک دروست بێتەوە هەوڵ بدەین کە سەرجەم ئازادیەکان بۆ خۆمان بپارێزین و پێگەی کورد لە بەغدا بە شێوەیەکی زۆر پتە و بەهێز بکەین بۆ ئەوەی کە بتوانین مافەکانمان وەربگرینەوە سەرجەمە و پرۆژە یاسایان لە ساڵح و لە مەسلحەتی شاری کەرکووک بە تایبەتی و میلەتی کورد بە گشتی بەدەست بهێنین دیارە هەڵبژاردن خۆی ممارەسەکردن ممارەسەیەکی ئازادیانەیەوە دیموکراتیانەیە وەک کاتێک هاوڵاتی دەنگ بە کەسێک کە داوایکا بە نوێنەری خۆی دیارە ئەمە ئەو ئازادیە بەرجەستە ئەکا لە ڕێگەی سندوقەکانی دەنگدانەوە کورد بۆ گرنگە بۆ کورد بەشدار بن لە پرۆسەی دەنگدانەوە بەشدار بن لە ممارەسەکردنی ئەو ئازادی کە هەیەکە ئازادی هەڵبژاردن و دەنگدانە بۆ ئەوەی زۆرترین نوێنەریان هەبێ کاتێک کە کورد بە نمونە زۆرترین نوێنەری هەبێ ئێستا لە کەرکووکە زۆرترین دەسەڵات بەر کورد دەکەوێتەوە لە دەرەنجامە ئەگەر بە نمونە بهێنینەوە مەلە لە نەوەتەکانەوە لە ساڵانی پێشووترە تەنانەت ئێستا یادەکانی نەورۆزە نەما ناتوانین ممارەسەی ئەو یادەنەتەوەی خۆمان بکەن ئێستا لە بەرەوەی کورد زۆری نەیە ئەتوانین ممارەسەی ئەو یادەنەتەوەیانەی خۆمان بکەینەوە لا دوای پرۆسەی ئازادی عێراق و گۆڕینی دیکتاتۆرێت بۆ دیموکراسی و دەسەڵاتی گەل سندوقەکانی دەنگدان بۆ تاسەنگی مەحەق لە کە سیاسیەکاندا و دەنگی هەر هاوڵاتیەک دەبێتە هێزێک بۆ داکۆکیکردن لە مافەڕەوەکان و بەدیهێنانی خواستەکان شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک بەر لە کۆتایی گرنگترین سەردێڕەکانتان بۆ خوێنمەوە بە بۆنەی جەژنی نەورۆز و یادی